لە کۆلینەرەکەی بەناوبانگی تورکیا ئەشکرەکرد و ئەو پەنابەرین سووریەن لە تورکیا نیشتەجێنە بەشێکی مەزن ژوان ناخوازن بەگەڕنە ناوچە ئارامیەک و بریارە تورکیا لەسەر سنوورێ خۆی بە سووریەرە ئاوا بکەیت. عادل گور لە کۆلینەرە بەناوبانگی تورکیا دێ هەڤدیتنەکەی دەرگە ڕۆژنامەیە جمهوریەتی تورکیا ڕاگەیاند کۆ ڕێژە 44 لە سەرسەدی ژێ پەنابەرین سووریەن لە تورکیا دەمێنن ناخوازن بەگەڕنە سووریێ. وی بە خۆشی باوەیەکی ڕاستەڕاست لە گەل پەنابەرین سووریێ ئاخەویە و ئابنەڕینجی یاوانە. هەروەها گور دێ هەڤدیتنەدا ئاماژە بۆ چەندێکی کرد کۆ سەهل لە سەرسەدی ژێ پەنابەرین سووریێ دەبێژن ئەگەر هەیە بەگەڕنە سووریێ. ولە ناوچە ئارامیا و بریارە تورکیا دروست بکەی نیشتەجێ بن و ئەگەر مەزنجی هەیە کو بە یەکجاری ڤەنەگەڕنە سووریێ. هەر لێ گۆری گوتنە لێ کۆلینەرێ تورکیا ژە 4 ژێ پەنابەرین سووریێ یەک ژوا بتەنێ دخوازێ بەگەڕێ سووریێ و بێ ڤی ئاوایی ڕێژە 23 لە سەرسەد ژێ پەنابەرین سووریەن لە تورکیا دەمێنن دخوازن بەگەڕنە سووریێ و دەبێژن چێ دەبێ بلە ببێ ئەو ژێ وڵاتی خۆی حەز دەکەن و ئەو دخوازن لە وڵاتی خۆی ژیان بکەن. هەروەها لێ کۆلینەرێ تورک دەبێژێ 85 لە سەرسەد ژێ پەنابەرین سووریەن لە تورکیا دەمێنن دڵخۆشن و لە تورکیا دژین لەومە ناخوازن بچنە وڵاتێکی ئەوروپیژی بەهتراوانجی دەبێژن تەبایە ماڵباتی مە نەها لە تورکیا ژیان دەکەن. وەکە لێ کۆلینەرێ تورک دەبێژێ پەنابەرین سووریەن لە تورکیا دەمێنن مەهانە نزیکەی 2000 لیرە تورکی وەردەگرن و بە ڤێ موچێ ئەو کارن پێویستیان ژیانە خۆی دابین بکەن. لە گۆڕی ئاژانسێن نوچەیەن تورکیا دێ جڤینە لووتکەیە ناتۆدا فەرەنسا و تورکیا سەروێ چەندێ ڕێککەتنە کو نابێ تورکیا بێ نەچاری پەنابەرین سووریێ بەگەڕێنێ ناوچەیە ئارام.